دوای سڵاوتان لێبێت دوای ئەوەی حکومەتی عێراقی بڕیاریدا سێ موالیل بەیەکەوە قادەنشین بکات ئەمەش زەختێکی زۆر و فشارێکی زۆری لە بەڕێوبەرایەتیە گشتیەکان لە تەواوی بەشەکان و سێکتەرەکان دروست کرد و لەبەرئەوەش تا ئێستا لە مانگی دوانزە و تەنانەت یانزەشەوە مووچەی خانەنشینانی موالیدی تازە خانەنشین بوو دابەش نەکرا وەرنەگیرا و بەشێکیان مامەڵەکانیان تەواو نەبووە لە کاتێکدا کە ژمارەی تەواوی خانەنشینان لە هەرێمی کوردستان بە سەربازی و مەدەنیەوە 300 هەزار کەسە ئەو خانەنشینانەی کە تایبەتن بە موالیدی تازە لە هەرێمی کوردستان 30 هەزار کەسن لە سنووری پارێزگای سلێمانی 16 هەزار کەسن کە تا ئێستا بەشێکی زۆریان مامەڵەکانیان تەواو نەبووە، لە هەمان کاتیشدا ڕۆتیناتێکی زۆر هەیە، هەرچەندە لە ئێستا تازەترین هەنگاودا ئەو ڕۆتیناتیان نەهێشتووە کە دوای ئەوەی لە بەڕێوەبەرایەتی خانشینی سلێمانی کارەکان تەواو دەکرێت ڕەوانەی هەولێر دەکرێت بۆی کارەکان زوو ڕایی بکرێت ئەو بابەتەیان دەرهێناوە، بەڵام دواتر ڕەوانەی بەغدا دەکرێت لە ئەگەری پەسەندکردنی بەغدا ئەوا مووچەکانیان پێدەدرێت و حکومەتی هەرێمی کوردستان پێویست دەکات هەر لەو کاتەی کە بەڕێوەبەرایەتیەکە مەلەفەکەی فەرمانبەرەکەی ئەدا لە دەست فەرمانبەرەکە پێویست دەکات شەش مانگ مووچەی ئیسمی پێ برا وەکو ئیکرامیە لەبەر ئەوەی کە لە ماوەی ڕابردوودا مەسەلەن ئینجازەی هەبوو و نەیکردووە کە تقریبا 180 ڕۆژێک دەبێت مەگەر ئەوانەی کە هەموو پشۆکانیان وەرگرتبێ وەکو خۆی ئەو ئەوە وەری ناگرن بەڵام زۆربەی وەری دەگرێت لەبەرەوەی کە ماوەیەکی زۆر ئەتوانن مۆڵەت وەرگرن لە کاتی داوامدا بەڵام وەریان نەگرتووە وەکو ڕێزلێنانێک شەش مانگ بەسەر یەکەوە ئیسمەکەیان دەدەنێ، حکومەتی عێراقیش چەندین مەرجی داناوە، یەکێک لە مەرجە سەرەکییەکان ئەگەر یەکێ لە سەرووی 25 ساڵەوە خزمەتی هەبێ دوانزە مووچەی کامل بە تەواوی خزمەتەکانەوە پێ دەدرێت، بەڵام تا ئێستا بەداخەوە ئەم خانشینە نوێیانە تووشی ئاستەنگ بوون و مووچەیان پێ نادرێ و ئیکرامەکانیشیان پێ نادرێ. ئەو زانیاریانەی وەرمان گرتووە لە ئێستادا گەنجینەکانی سلێمانی و هەرێمی کوردستان سەرقاڵی ئەوەن کە ئەو شەش مانگ ئیکرامییە بە فەرمانبەرەکان بدەن، بەڵام تا ئێستا بابەتەکە نەچۆتە بواری جێبەجێکردنەوە. دەچمە لای خانەنشینانی نوێ بزانم موعاناتیان چییە و بزانم هۆکاری ئەم دواکەوتنی مامەڵەیە چییە کە لە مانگی دوانزەوە مووچەیان وەرنەگرتووە. لەگەڵماندا بن. باسی وشەی خانەنشینی دەکەم کە لە فەرهەنگی پەروەردە و فێرکردنا وشەی خانەنشین زوڵمێکی گەورەیە کە لە هەموو کەسێکی ئەکەن لەبەر ئەوە خانەنشین ئەبێ پێی بڵێین کەسانی خاوەن ئەزموون، ئەوانەی کەوا ئەزموونیان تەواو کردووە و بوونەتە چرا بۆ لە رێگەی ئەوانی تر کە پاشەبەرەی ئێمەن. ئەمڕۆ یەکەم ڕۆژمە. ئەمڕۆ یەکەم ڕۆژمە بەڵێ. ڕۆژانە چەند کەس ڕای ئەکەن؟ وەڵای من ئەم یەکەم ڕۆژمە لەوەی مەعلوماتێکی وام لەسەری نییە. چەند مانگە چاوەڕێی ئەوەی مووچە وەرگریت و وەرنەگرتووە؟ مانگی سێشم وەرگرتووە. مانگی سێشت وەرگرتووە. چونکە من یەکی چواری شەست و پێنجم. ئەها ئەی ئەوانەی کە هەنێکیان هەیە لە مانگی دوانزەوە کە تەقاول بوون ئەمساڵ وەریان نەگرتووە؟ ئەوانە بێ یا لەیلی بڵێن. ئەرە وەڵای گەر لە بەریان بێ. باشە یانی ئەگەری هەیە جەناب بەونی پێیان وترا پێیان وتبی کەی هەیە مووچە وەرگری؟ کاتەکە مەجموعەیە موالید بەسەر یەکەوە هەمووی خانەنشین ئەکرێ ئەمانیش هینیان. مەسەڵەن لێرە ژمارەکەش کەم ئیشی بۆ کرێ ڕۆژ. بۆیان ئەکرێ بەڵام وەکوو پێویست نییە. خەڵکەکەش هەمووی پەلەیەتی. ئەی کابرا مەسەلەن لە مانگی دوانزەوە خانشین بۆ چوار مانگە مووچەی وەرنەگرتووە پەلەی نەبێ؟ چێوتەوە حکومەتی هەرێم و ئیشەکانی نییە. ئەبێ ڕابین لەگەڵیا؟ ئەبێ ڕابی لەگەڵیا ئەرەوەڵا لە مناڵیەوە چۆن کە لە دایک ئەبی ڕایی لەگەڵ هەموو شتێکە ئەویش عەینەن شتە. ئێستا ئەم مامەڵەی ئەمڕۆ کردووتە چین؟ ئەمڕۆ بەس تەنها موعیدیان بۆ داناوم بۆ ڕۆژی سێشەمە ڕۆژی سێشەمە ئێمەوە بۆ لای ئێرە و لە وارید و مدیر و ئیتر منیش وەکو ئەو خەڵکە لە ژوورەکانی کەوە دەست پێکم هەتا کۆتایی. بەرچاوڕوونیت هەیە کە ئەو مووچەی بەسەر یەکەوە وەرەگری چۆن چۆنیە؟ ئەدی ئەگەر هەن بەندێکمان بۆ ڕوون کەیتەوە با لای بینەرانیش زیاتر ڕوون بێ. من پێش من ئەوانە هینیان کردووە ئەوەی تەمویلەکە میکانیزمەک میکانیزمەکە ئەوەی کە چەند مووچە بەسەر یەکەوە و لەو لاشەوە ئەوە بەس من ئاگام مووچەی لە مانگ مەعلوماتم لەسەری هەرێمە ئی بەغا باشە نا تا ئەی ئێستا کەس لەو وایە کەس بەغا متمەن نەبووە لەو شتە. باسێکی ئەمەی هەرێممان بۆ بکە. ئەمەی هەرێم شەش مانگەکەیە شەن بەس ئیسمیەکە دێنێ بەس ئیسمیەکە دێنێ بەسەر یەکەوە بەڵێ. ئێستا هیوا هەیە لە مانگی دوانزە وەری نەگرتووە. وە تەمایە بچێتە سەر ئێراقیش، ئێراقیش ئەبێ دوایی تەبەنی ئەو. ئاخر ئەوە هەر قسەیە، هەر قسە، هەر قسەیە، بەس قسەکردنە. ئەمڕۆ قسەکردن بە ئارەزووی خۆتێت، بە ئارەزووی خۆ قسەیە بکە و ئیتر یا یا سەرەگرێ یا سەر ناگرێ. بەڵێ. ئەمڕۆ مامەڵەی چی بۆ کرا لە وەڵا من تەلەفۆنیان بۆ کردووم هەویەکەم هاتۆتەوە. تەواو بۆ کارەکانی؟ بەڵێ تەواو بوو کارەکانم. چەندێکە خەریکی؟ وەڵا لە نۆی دوو تەسلیمم کردووە. لە مانگی شوباتەوە یانی؟ بەڵێ نۆی دوو تەسلیمم کردووە ئێستا دوێنێ تەلەفۆنیان بۆ کردووم ئێستا ئەمڕۆ هاتم مامەلەکە بۆم بەیان کردم بە هەوێ. چەندێکە مووچە وەرنەگرتووە؟ لە مانگی یانزەوە. لە مانگی یانزەوە مووچە وەرنەگرتووە؟ بەڵێ. ئەی ئەبێ ئەمە ڕەوانەی بەغدا بکرێ وانییە؟ ئەمە ئیتر ڕەوانەی بەغدا ئەکرێ من فریای ئەم مانگە ناکەوم تازە مانگی داهاتوو لە مانگی پێنجا پێنج مووچەکەمان ئێنێ. ئەی مەسەلەی ئەوەی کە چەند مووچە بەسەر یەکەوە وەردەگری لە عێراقەوە ئەوە بوو بە چی؟ ئەوە دوانزە مووچەکە ئەوە لێرە ناو دەنووسن ئەینێرن بۆ بەغا ئیتر نازانم کەی یەتەوە ئەویان. ناو نووسراو بۆوە؟ ئەوە ناو تەخەنەوە قایمەیە ئەوەی کە لە 25 ساڵ زیاتر بێ ئەوەی 25 ساڵ کەمتر بێ نایخەنە ناوی شمولی ناکا شمولی شەش مانگەی ئێراکە. پێش مانگی شوبات کە ئیتر ڕادەستە گشتەکان چەندێ پێشتر خەریکی ئەم مامەلاتە بووی؟ وەڵا مامەکە دایرە بۆیان کردین سێی مانگیان بێ هاتم ئەرقەلێکی تیا بوو کێشەیەکی تیا بوو حەلم کرد و تەواو لە نۆی مانگ تەسلیم کرد و تەواو هیچ مشکلێکی نەبوو. جەنابت ئەوە مانگی سێ و مانگی چوار و تقریبا دوو مانگە چاوەڕێ بووی؟ دوو مانگە بەڵێ. لە مانگی یانزەشەوە مووچە وەرنەگرتووە؟ نا مانگی یانزەوە مووچە نەدراوە بە لە ئێمە. مانگی یانزەوە جەناب خانەنشین بووی بەڵام مانگی دوو مەعامەلەتەکان تەواو بوو. بەڵێ بەڵێ. دوای چوار مانگ. ئاخر نا لە مانگی دوو بڵێن چونکە مانگی یەک قەرارەکە دەرچوو 22 مانگ ڕێنمایەکە و تا معامەلەکەیان بۆ کردین دایرەی ئێمە کەمیش بوو توانی تەواوی کا ئینا دایرەکانی کە لەوانەیە زەنگتریش پێ بچێ ئەوە شوێنانی زۆرترە مەجبورە چونکە مۆزەفێک سێ دوو مۆزەف سێ مۆزەف خەریکە پێ جەناب لە چ شوێنێک دەوام ئەکەی؟ من لە بەڕێوەبەرایەتی ماڵبەندەکانی کێشم. وەڵاهی معامەلاتەکان زۆر بە سستی ئەڕوا بەڕێوە و ئەوە من دوو مانگ و شتێکە تەسلیمم کردووە ناوم نەهاتۆتەوە. ناو نەهاتۆتەوە. لە چ بەڕێوەبەرایەتیەک داوامت کردووە؟ لە پەروەردە. لە پەروەردە. پەروەردە یەکێکە لەوانەی کە زەختێک و تەقەزومێکی زۆری لەسەرە. ئەمەش هۆکارە لەوە چێ زیاتر کاریگەریەکەی دەرکەوێت و درەنگتر ئیشەکان ڕایی بکرێت بەرامبەر لە بەرامبەرا بەڕێوەبەرایەتیەک کەمە لەوە چێ زووتر بێ بەدەستەوە. واتە توانین بڵێین کەرتی پەروەردە یەکێکە لەو کەرتانەی کە زۆرترین فەرمانبەر و مامۆستای هەیە و ئەم خانەنشینکردنە زۆر کاریگەری لەسەر ئەوان بەڵێ جێهێشتووە. کاریگەری جێهێشتووە، بە تەئکید کاریگەری جێهێڵێت. هەندێ وانە هەیە مامۆستای پێویست نییە جێگەکانیان پڕ ببێتەوە. لە کەیوە خانەنشین کراوی جەناب؟ من تەقریبەن لە مانگی دوانزەوە. لە مانگی دوانزەوە مووچە وەرنەگرتووە؟ نەخێر. ئەی ئەڵێن چی کەی ئەم ئیشانەی جەنابت تەواوەکەن؟ هێشتا معامەلەتەکان نەهاتۆتەوە لە هەولێر و ئەبێ چاوەڕوان بین. لێرەش ئەڵێن ڕۆژانە ژمارەیەکی کەم بەڕێکرێ. تەقریبەن 300 تا 400 ناوێ هاتۆتەوە لەو ژمارە ڕۆژانە زۆرە. ئەقڵەن چەند بەڕێکەن؟ وەڵاهی وەکو دەقیقی نازانم بەڵام عەدەدەکەی کەمە کەمە. ئەی لێرە ئەڵێن بیناکەش بچووکە بیناکەش وەک پێویست نییە ئەڵێن کارمەندەکان کەمن. وەڵاهی وەکو کارمەند خۆ ئەچی دەونە قەرەباڵخە نازانی کێ کارمەندە و کێ مۆزەفە قەرەباڵخێکی زۆر هەیە بەڵام ئیشەکە بە سستی ئەڕوا و ئاواش نابێ لە ڕاستی ئەوە نابێ نەوەڵا ماقول نییە تۆ پێنج مانگ خانەنشین ببی مووچە وەرنەگری. لەولاشەوە باس لەوە کرد کە حکومەت مووچە ئەدا حکومەتی عێراقی بەسەر یەکەوە ئێوە مووچە مانگانەکەتان نەماوە نۆرەی ئەوەی بەسەر یەکەوە. دەی جا ئەڵێی چی تر ئاوایە. ئەمە کاریگەری نەرێنی لەسەر ژیانی ئێوە دروست کردووە؟ چۆن دروستی ناکا لەسەر ژیانی هەموو تاکێ دروستیەکا حەتا لەسەر بازاڕیش دروستەکەی. چەندێکە خەریکی ئەم مەعامەلاتەن؟ وەڵا لە مانگی لە مانگی یانزەوە ئێمە عەشمان وەرنەگرتەوە ئێستا مانگی چەنە؟ هێشتا مەعامەلاتەکەش تەواو نەبووە؟ وەڵا ئەوەتانێ بۆیە ئێمسا بە حساب. بە حساب خەریکە تەواو بێ. بە حساب خوا تەواو نایە بۆم زۆیش. ئێوە بەرچاو ڕوونیتان هەیە کە ئەم مووچە و ئەم ڕێکارانە چۆنە؟ باس لە مووچەی بەغدا ئەکرێ، باس لە مووچەی ئێرە ئەکرێ. وەڵا من ئەوەتانێ ئەڵێن دوو ملیۆنت ئەدەنێ خۆ ڕەنگە تیا بێ. دوو ملیۆن بەڵێ. ئا. ئەمە معامەلاتەکانی جەنابتە؟ ئارە وەڵا. بەڕێوەبەرایەتی گەنجینەی سلێمانی. ئەڵێ بیوە بۆ گەنجینە نام دوو. ئەها بەڵێ. خێرش دەگەی. سەرۆکایەتی شارەوانی سلێمانی. جەناب لە کوێ دەوامت کردووە؟ وەڵا لە وڵوبە لە باخەکانی وڵوب. ئەها یانی لە بەشی باخچەکان بوویت. ئارە وەڵا. لەشت ساغ بێ یاڕەبی. حسابت بیوە بۆ گەنجینەی دوو. کەواتە ئیشەکان ئیشەکانت کراوە؟ کورە بەخوا ئەم زۆر تەواو نابێ پێیەچێ. ئاوا؟ ئارا وەڵا ئێستا ئەمە بۆ وتی گەنجینەی دوو بینای ئەی ڕەساسێنە. باس لەوەشە کە نەوەی 25 ساڵ خزمەتی هەبێ لە عێراق دوانزە مووچە بەسەر یەکەوە وا وەرگرن. ئەڵێن بەس ئیتر نازانم ڕاستە یان درۆ. ئەمەە درۆرە درۆ کراوە ئەگەر ڕاستیش بێ باوەڕ ناکرێت هەتا نەگەیتە باخەڵ. کاریگەری لەسەر ژیانی جەناب دروست کردووە ئەوە لە مانگی یانزە. لە مانگی یانزەوە من سۆسەر لە مانگی یانزەوە مەعاشیان نەدا پێمان ئەوە بڵێ وتیان مانگێکیان خواردە ئێ مانگەکانی تر. وەڵای کارەکان سەرەیان بۆ دانام. سەرم بۆ دانا. ئەمڕۆ یەکەم ڕۆژتە؟ ئەمڕۆ یەکەم ڕۆژمە هاتم وتی ڕۆژی سێشەممە وەرەوە. کەی خانەنشین بووی بە مانگەکەی مەبەستم؟ سیویەکی دوانزە. لە سیویەکی دوانزەوە هیچ مووچە وەرگرتووە؟ هیچ مووچەیەکم وەرنەگرتووە. ئەمە زەختی لەسەر بژێوی ژیانی جەنابت دروست نەکردووە؟ وەڵا زەختیشی بگرێت دەسەڵاتمان چییە؟ ئەی بۆچی ئێستا هاتووی؟ بۆچی زووتر نەهاتووی؟ بۆ سێشەممە تەواو بووە مەعامەلاتەکەم من. قەرەباڵغەکە لە دایرەکەی خۆمانە سێشەممە تەواو بووە. یەعنی لە بەڕێوەبەرایەتەکەی خۆت سێشەممە ئیشەکانی خۆ ڕایی بووە؟ ئیشەکانم ڕایی بووە بەڵێ. ئەمە زەختێکی زۆری دروست کردووە یانی لەسەر بەڕێوەبەرایەتیەکانیش. تەبعەن. ئیشەکە ئیشەکە تۆزە زەحمەتی زۆرە یانی تۆ دانەیەک 25 ساڵ بۆ 30 ساڵ چە بۆ تا 40 ساڵ خزمەتت هەبێت تۆ بە فایلەکە تا بێتوانێت لە ئەوە ڕۆژی دامەزران توانێت تاکو ئەخیرت کاتی زۆر ئەوێ. کارمەند کەمە بینا. کارمەند کەمە بەس تۆ کارمەندێکی شارەزا دوو کارماندی شارەزا ئەوەنە کارمەندی شارەزامان نیە لەو دۆسیانە. بە زانیاریت یانی ئەوە ئەوە کێشەی کارمەندەکان شارەزا نەبوونە ئێمە چەند کارمەندێکی شارەزای تایە کارەکانە بە بەڕێوانێ ئەویش هەرەوە ناتوانێت یانی تۆ نەگلەی لە گلەیم لە کارمەندەکانی خۆمان نییە. دوای ئەم مامەڵانە ئەنێرێ بۆ بەغا بێ بەغاش چۆن بڵێی پەسەندی بکا باس لەوەش ئەکرێ لە ئەوەی خزمەتی 25 ساڵی هەبێ دوانزە مووچە بەسەر یەکەوە وەرەگرێ زانیاریتان لەسەر ئەوانە کۆ کردۆتەوە هەتا نەزانیاری؟ وەڵا من هیچ زانیاریەکم کۆ نەکردۆتەوە. هیچیان پێ نەوتوون لێرە؟ هیچیان پێ نەوتوون من ئێستا هاتوومەتە ئێرە و بۆ سێشەمە ئیشەڵا ئێمەوانێ. وەڵا هیچم وەرنەگرتووە. ئەی مامەڵەکانو گەیشتوون بە چی؟ وەڵا ئیسە گەیەتە ئەوە ئیسە کە هاتین ئیشەڵا جێوەجێی کەین و تەواوی کەین یەکجاری مەعامەلەتەکەمان و هەیوەم بۆ بکەن بۆ معاش و ئەمجا هینی کرد وتیان کۆمپیوتەرەکەمان شکاوە. ئارە واللە ئیتر ئەوە حەموو جوابەکەیان بوو ناتان دووشەمە بێمەوە سێشەمە بێمەوە. ئەستەقی مامەڵەکان سست بەڕێوە چێ؟ وەڵاهی شکور خۆ باش نەمان کۆمپیوتەرەکەیان شکا بوو ئارە واللە. لە مانگی ئەو کا لە مانگی یانزە ئەوە مووچە وەرنەگرتووە وایە؟ نا وەڵا لە مانگی هی دوانزەیشیان نەدا پێمان هی هینیش لە پانزەی یەکی شۆسەنێ ئیشم کردووە بۆم حەساب نەبوو نا وەڵا. ئێستا چاوەڕێی کەی ئیشەکانت تەواو بن؟ وەڵڵا ئێستا کێ وتیان دووشەمە تێیتوە سێشەمە تێیتەوە ئێستا عەن تێیتەوە ئیتر وەک کەیفی خۆتە ئیتر نازانم کەی ئەمدەنێ و کەی نامدەنێ منیش چاوەڕێ کەرەمی خوا ئارە وەڵڵا. لە چ شوێنێک کارت کردووە؟ تاپۆ تاپۆی یەک. باسێکی ئەوەم بۆ بکەی کە باس لەوە کرێ حکومەتی ئێراقیش ئەگەر پەسەندی کا مووچەتان بەسەرێکەوە داتێ و زانیاری پێ دراوە ئەگەر 25 ساڵ خزمەتێ بێ؟ 25 چی بەخوا پانزە ساڵم هەیە. ئەوە تۆ ناگرێتەوە ئەوە ناگرێتەوە وەتەما نیم ناوەڵا خواکە موچەکەی خۆم مەدەنێ ئەرە بەخوا مانگانە بە ڕێک و پێکی معاشی خۆم بدەنێ برا لێشم جیا خواکام دەنێ و لەشم ساقە بێ خوا لە بڵاو مسی بەلاماندا ئیشەڵا من چاوەڕێی کەرەمی خوا ئەرە بەخوا زەخت لەسەر دروست بۆ هاوڵاتیەکە ئەو هەموو مانگە موچە وەرنەگرتووە وایە؟ ئەی چۆن من دروست نابێ ئەی چۆن موچە نەبێت تۆ بە ژیان و تێوەی ڕۆیتە ڕێوە وانە حەموو ژیانە حەموو شتێ بە پارەوەیە وانیە حەموو هەڵسوکەوتێک تۆ لە ماڵ دەرەچی بە پارەوەیە ئەی چۆن ئەی ژیان چۆنە ژیان ئەوەیە دایمە باخەڵی پڕ بێ. نەوەڵا هێشتا ئەڵێ چۆ بۆ هەولێر. لە کەیەوە جەنابت ئیشی ئەم مەعامەلاتە دەکەیت؟ لە دوانزەی لە ئێمە هینەین لە سیوەکی دوانزەوە خانشین بووین. سیوەکی دوانزە؟ بەڵێ. لەو کاتەوە مووچە وەرنەگرتووە؟ نەوەڵا. ئەی ئەڵێن چی ئەڵێن کەی شەڵامی شەو تەواو. لە هەولێرە با بێتەوە ئەوسا. جەنابت لە چ بەڕێوەبەرایەتیەکی با ئەمە لێوە بکەین. من لە شارەوانی قەراغ بووم. شارەوانی قەرەداغ؟ ئەمە لێرە گەیشتوتە چەنی مەعامەلاتەکە و نیوەی و تەواو کردووە؟ چووە بۆ هەولێری تر هێشتا نەهاتۆتەوە کە تەواوی کەم شتەکانم. دوای ئەم بابەتەش ئەنێرم بۆ بەغا بێ بەغاش. وەڵا ئیتر ئەوە خۆیان ئەزانن بەڵێ بەڵێ خۆیان ئەزانن ئیتر دایرەی خانشینی ئەزانێ. پێت وایە خانشینان بوونەتە قوربانی بەم بڕیارە و بەم سستی ڕۆیشتنە؟ مەعامەلەکانمان زوو ڕاپەڕێ ئەوە نەبووینەتە قوربانی ئەگەر درەنگیش بێ ئەوە بووینەتە قوربانی. ئەوە چوار مانگ دواکەوتووە کەم نە؟ وەڵا زۆرە بە نیسبەت ئێمەوە زۆرە مان ئیتر بڵێین چی. دەسەڵات نییە. نەوەڵا دەسەڵات نییە. لێرە زۆر زۆر بە ڕێک و پێکی ئەڕوا. لە کەیوە مووچە وەرنەگرتووە؟ وەڵا بیرم نا لە کەیەوە. جا ئەم مامەڵەکان ئاوا باشە ڕا جا خۆ زۆر زۆر باش بوو بەس لە تەربیە نا. ئا لە بەڕێوەبەری تەربیە. ئا لەوێ زۆر ناخۆش بوو. چەندێکە جەناب هەر بوویتە. من خۆم بە حەقی خۆم تەقاعود بووم. نا مەبەستم ئەوە نییە بە حەقی خۆ یان بە حەقی خۆ نییە مەبەستم ئەوەیە چەندێکە سەرقاڵی بۆ ئەوەی کە ئەم کارە ئیداریانە بکەیت؟ یەک مانگە. یەک مانگە. ئەی لە مانگی یانزەوە چۆنە بە چیوە مەشغوڵ بووی وا لە مانگی یانزەوە لە مانگی یەکەوە نەوتوانیوە؟ کەس هیچی پێ نەوتم وتیان تەلەفونێ بۆ ئەکەینەوە ئیتر من خۆشم هاتم بەلایم معامەلەیەوە گینا کەس ئەو تەلەفونەشی نەکرد. بۆ نووسی بۆ هین بۆ چی پێڵێن بۆ پشتگیری خانەنشینی ئا لەویا بوو ئێستا لێی نەماوە. بچۆرە ژوورەوە ڕێنویت دەکەن ئەو کابینەیە زۆر سوپاس کەواتە ئێستا کێ قوربانین خانەنشینە؟ ئەکید. مووچەکە نییە و. هیچ نییە و مشکیلەش نییە چی بکەین زۆرمان کرد ئیستیفادەی نەبوو. بێ هیوا بوون؟ زۆر چیە بێ با ببێ لەو مەرحەلایە نەڵێن چیە بێ با ببێ. گەیشتنە مەرحەلەی دەستیان خۆش بێ مادە. ئەڵێن چی ئەبێ با ببێ چۆن ئەبێ یەینە دەست خوا حسبی اللە و نعم الوکیل بۆ هەموو شتێ. خۆمان سەبەب بووین؟ نەخێر سەبەبی چی ئێمە چیان پێوتوین کردوومانە چیشمان پێڵە نەیکەین چ بکەین بەڵام کە ئیش و کار بەو شێوەیە بێ. وڵات بەو شێوە بەڕێوە بەرن؟ ناکرێ بەو شێوەیە ئێتر بەڵام هەرچیش بکەین. زانیاریتان هەیە لەسەر ئەوەی کە حکومەتی عێراقی چۆن مووچە دابەشەکا و بڕیارە چەند مووچە بەسەر یەکەوە بات؟ وەڵا لەبەر. ئیکرامیەکە مەبەستم ئیکرامیەکەیە. هیچی هیچی نازانم و ناشمەوێ بیزانم و لەبەرئەوەی ئەمڕۆ کە شتێک ئەوترێ بۆ بەیانی وا نییە شەو قسەیەک ئەکرێ بەیانی قسەیەک موشکیلەمان نییە چ بکەین. ئەمە بێڕێزیەک نییە بەو خەبات و خزمەتەی ئێوە کردووتانە؟ ئەکید وایە بیلئەخەز من من خۆم ئەزانم چیم کردوە من لە جامیعەی موسڵ بووم خۆم ئەزانم چیم دیوە. لەبەر کورد بوون و نەتەوە و. بەڵێ من لە تەربیە علوم حیات بووم خۆم ئەزانم چیم دیوە ئەو کاتە. 82 83. کەچی ئێستاکێش بەم شێوەیە. ئێستاش بەم شێوەیە تەسەور ناکەی کە چیمان دیوە. چی چی نە باش ئێرە باشەڕە بەسەر حکوومەتەکە خۆی بێ کەڵکە باشە یەک شت یەک شت لە بەڕێوەبەرایەتەکەی خۆ دواکەوت مامەڵەکان وەڵا هەموو یەک عائیلەین لە دار خۆمان هەمووی مدیر وەکو مۆزەفێ وایە لێ خانەنشین بووی وەڵای منە بۆ ئەم سێ مانگ ئەم ئاسان خین بووم بەڵامی تر ئەم سێ مانگە پێشیان خستم وتیان بازوو بڕاتەوە ماڵە نەجاتی بێ ئەم سێ مانگە مووچە وەرگرتووە نا نا وەڵا بوو بە چواریش چوار مانگە مووچە وەرنەگرتووە مانگی دوانزە هەموویان خوارد وتیان بۆ ئەوەی بیرمان کەن لە قورچێکیان لێگرین دوای پانزە دەوام ڕۆژ دەوامیان کرد دەوامان کرد ئەو پانزە ڕۆژەشیان خوارد بۆی دامە لە بیرمان بێ نا یانی ئێساکێ ئێمە لە بەرامبەر حکومەتێکین کە بێباکە وایە؟ ئەم حکومەتێکە حەشاشە ئەو من باوکی خۆم وەختی خۆی باسی حیزی بەعسێک کرد کە چەند مەزبوط بوون لە دێ ئەوە تەمانە حەشاشن شەو ئەخۆنەوە بەیانەکەی هەڵەسن هینا قەرارێکیان بەیانەکەی هەڵەسن چیمان کرد خێرا هەڵی وەشێنەوە ئەمانە شوان قەرارێکیان نازان چییە و هەی نەکەن یعنی چوار مانگ من هەر من من کێشەم زۆر نییە بەس هەیە کاکە کرێ چییە چوار مانگە هیچ دینارێکی وەرنەگرتووە نە ئیکرامێ نە هەر لە خۆیان بڕیارێکیان نا و تەنانەت ئەم مامەڵانەش کە چێتە هەولێر دوایی بێ بچێتە بەغدا بەغداش پەسەندی کە ئەمە ڕۆتینە هینیان کردووە دوای وەک ناڵم حەشاشن خەبەریان بۆ دوای هینەکەەوەی دوای هین حەشاشێکی خۆیان وتیان باشە هەموو بچێتە هەولێر 30000 کەس وتیان قەینا هەمووی لێرە تاوە بێ ئیلا مەگەرێکی کێشەی شتێکی هەبێ بچێتە هەولێر ئەمە ڕێزگرتنە لە خەبات و خزمەتیەوە؟ نا هیچ وەڵا خۆت وەڵام بەرەو لە چ بەڕێوەبەرایەتێک کارت کردو؟ وەڵا شوێنەوار سلێمانی جا شوێنەواریان هێڵا لەم وڵاتە؟ ئەوەش خۆ وەڵامی بەرەو ڕم بەهۆی ئەم معاملاتەوە فایلەکەم هەر دڕاوە نە هێنا بردمەرەوە بەسی تر ئەوە ئێمە هینێکمان هەیە هەر فعلەن حکوومەتێکی حەشاشن لە بڕیارێک هەیە نازم بیری لێ ناکەنە دوای ئەڵێ چیمان بە خۆمان کرد دوای پەشیمان جاری وای پەشیمانش نابن ئەیجا من ئەوە ناڵم کێشەم نییە کێ خەم نەفەرمان هەیە کرێ چییە چوار مانگشتی دینارێکی وەرنەگرتووە خراپە تربیە قەڵەباڵغ بۆ ئەوش بەهۆی ئەو چوار پێنج مادە کە بەتەرێکەوە خانشن کراوە ئەوە بەو شێوەیە نەبا یعنی لە مانگی یانزەوە وەرم نەگرت ئەمە فشاری لەسەر جەنابت دروست نەکردووە؟ ئەی چۆن فشاری دروست نەکرد لەسەر هەموو کەسێک لەسەر هەموو تاکێک هەیە نەک ئەوە مامەڵەکە زۆرتان ماوە؟ بەڵێ تقریبا تەواو بووە بەس بۆ تەدقیق گەڕێمەوە تەواو بووە بەڵێ. بەس پێی چوو پانزە ڕۆژە خەریکی معامەلەین. ئەو ئیکرامیەی عێراق کە 25 ساڵ ئیکرامیە کرێ بەرژوور بەڵێ زانیاریتان هەیە وردەکاری بەس من بیست و باڵێن ئەوەی 25 ساڵ بەرەو جووری بێ دوانزە معاشێنێ بە ڕاتبی نازم خۆی ڕاتبی ڕاتبی سمەکەیەتی بەس ئەوەی کە پێشتر پێ لە خزمەتەکەی لە 20 ساڵ کەمتر بێ وابزانم دوانزە هین شەش معاشێ دەنێ عەفوەن بەس ئێستا هیچ نەکراوە ئێمە هیچ ئیکرامی هەرێم هەیە یان نییە؟ ئیکرامی نییە و ئیجازاتی بەتەم خۆم محاسیبم دایرە ئیجازاتی متراکمەی ماوەی 180 ڕۆژە کاکاتە شەش مانگ خەڵک وازانێ ئیکرامیە ئەوە ئیکرامیە نییە ئیجازاتی متراکمەی تۆ خۆ مەسەر 25 ساڵ و ئەوەنە خزمەت هەیە ئەو شەش مانگە بۆ کەن بە پارە ئەدەنێ ئەوانی کە بۆ کەن بە خزم بە خزمەت ئەوە پارەی شەش مانگی ئیجازی خۆتە ئەدەنێ هیچ ئیکرامیە نییە ئەم خەڵکە پێڵێ ئیکرامیە. باشە ئەوە چەنێکە ئەو پارەیە؟ ئەو پارەیە هەر کەسێ معاش بە پێی لێرە بە پێی معاش ئیسمەکەی خۆیەتی شەش معاشی ئیسمیە دەنێ ئیتر هەر چەنێ بێ معاشەکەی شەش معاشی ئیسمی. یانی ئەو مۆڵەتانەی کە کاتی خۆی نەیکردووە یان چی؟ بەڵێ کە وەری نەگرتووە ماوەتەوە دوو حاڵەت ئێمە تەعلیماتێکی هی ئەم تەعلیماتی ئێستاش نییە هی ژمارە شەشی ساڵی 2013 نییە هی کۆن کۆنەکەیە ئەو شەش مانگی شەش مانگ کە ئاکاتە 180 ڕۆژ بۆ یەکەن بە لەسەر ئاخر معاشی شەش مانگی ئاخر معاشی ئەدەنێ ئێمە ئەمانە پێڵێن ئێکرامیە بەڵام هەیە وەری نەگرێ لەبەرئەوەی ئینجازەی کردبێ یان شتێ یان هەمووی وەری گرێ؟ ئەگەر ئیجازە نەبێ نا ئەگەر ئیجازە نەبێ بۆ ناکەن ئەگەر 180 ڕۆژەک نەبێ بۆ ناکەن لەوانەیە 90 ڕۆژ هەبێ لەوانەیە 100 ڕۆژ هەبێ بەپێی ئەو پارەکە بەپێی ئەو ئیجازەی کە هەتە بەپێی ئیجازەی کە متراکم کە هەتە شەش مانگە بۆ کرد بە ئیجازە ئەوانی کرد بۆ کەن بە خزمەت. ئەزانم ئەو شەش مانگە بێ جیاوازی بۆ هەموو یەکەن یان. هیچ فەرقێکی نیە ئەوەی کە هەیبێ ئیکەن ئیجازەیە ئەوە هیچ منەتی کەسی تیا نیە تەعلیماتە ئیجازەی متراکمەی ئەو مۆزەفەیە 180 ڕۆژ کە ئەکاتە شەش مانگ بۆ یەکەن بە پارە ئیتر هەیە 180 کەشی نیە هەیە 100 ڕۆژی هەیە 50 ڕۆژی هەیە ئەوەنی هەیە شەرت نیە هەر 180 ڕۆژەکە بێ یان هەر شەش مانگەکە بێ ئەوە ئیجازەی متراکمەیە ئەمان پێیان ئیکرامیە. خانەنشینی زۆر باش بەڕێوە دەچێت بەڵام بەڕاستی ئێمە من لە مامۆستا بووم و لە تەربیە بووم لە تەربیە زۆر سستە بەڕاستی شێوەیەکی زۆر سستی وەرگرتووە و قەڵەباڵغەکەشی ئەندازی نییە کە بەڕاستی تاوانیان لە تاوانیان لە مۆزەفینیش کرد و لە مامۆستاش کرد کە مۆزەفینی تەربیەش کە کارەکان دەکەن فەقیرە و تاوانیان لە ئێمەش کرد کە لە لە مانگی دوانزەشمان وەرنەگرتووە معاش خۆ چەند مانگێکەین بووە وەزعەکە ئاوا بووە و سێ موالید تا چوار موالید بە یەکەوە خانشین موالید سێ موالید ئێمە بە سەرێکەوە هین بووین و پێنج کەوتۆ لەگەڵ ئێمە 65 کەوتۆ لەگەڵ ئێمە چونکە 65 تا ئێستا ئەوەی موالیدی کە ئەمڕۆ حەڤەی چوارە ئەوەی موالیدی حەڤەی حەڤەی چواری 65 بێ ئەمڕۆ دەستی پێکردووە. معاناتەکە بۆ ئێوە قورسە چەند معاناتەکە بۆ ئێمە زۆر قورسە چونکە تۆ پێنج مانگ خۆت دەزانی مامۆستا هەیە کرێچیە مامۆستا هەیە نەخۆشە مامۆستا هەموو هەموو معاناتێکمان هەیە پێنج مانگ شەش مانگ معاش وەرنەگرت شتێکی وارە کەم نییە من لە مانگی دوانزە معاشم وەرنەگرتووە. ئێستا ئیکرامیەکە هیچ معلوماتان نییە کە ئیکرامیە تا ئێستا هەر دەڵێن دەڵێ هەرێمیش و عێراقیش بە حساب بێ لە بینی مەسلەیەک هەبوو ئەڵێ لە بینی جبە و جانیە کەرەکەی من تۆپا ئێمەش لە بینی لە بینی حکومەتی هەرێم و حکومەتی عراقا تووشی ئەو دەردە بووین هیچ موچەکەتان فەوتا موچەکەمان فەوتا چاوەڕێ کرێ کەی معاملەتەکان تەواو بێ لە کەی معاملات دەست پێ تەواو کردووە بەڵام من چەندێکە خەریک بووی وەڵا لە پێش لە ڕەمەزانا خەریک بووم ماوەیەک و تا ئێستا تەواوم کردووە بەڵام من بە واقعی تۆزێکی ئازا بووم چونکە شتەکانم تەواو بوون معلوماتم تەواو بوو هەموو شتێکم حازر کرد بوو پێش وەخت ئەگەر یەکێ زۆر معلوماتی نەبوو بێ زیاتر دواکەوتووە بە تاکید مامۆستایەکی ڕفیقم فەقیرە چوار جار پێنج جار گێڕاوەتەوە بۆ تەربیە غەڵەتە ئەی لە مانگی دوانزەوە کە خانشین بووی چۆن بوو زوو دەست پێ نەکرد؟ من من تا تا پانزەی دوو تا پانزەی دوو داوامم کردو کە بەڕێوەری قوتابخانەیەک بووم تا پانزەی دوو داوامم کردو بەڵام داوایان لێکردین کە ئێمە جیابوونەوەکان لە ڕۆژ مانگی یەک بوو بڕیارەکە ڕێنمایەکە لە پانزەی دوو دەرچوو لە پانزەی بەڵێ لە پانزەی دوو بە دواوە ئاگاداریان کردینەوە کە کاکە گیان هەموو ئەوانەی ئەو موالیدە داواکراوانن لە لە 31 ی دوانزەینەوە کە چوار موالیدەکان 62 63 64 سێ موالیدیان ئەڵێ لە 31 ی دوانزەوە ئینفکاکیان بۆ بکەن بەر ئەو بڕیارە بەرەو بڕیارەکەم بەمەرجە دوو مانگ و نیوی لەوێ دەوامم کردوە زیادە. لە ئێستادا چاوەڕێ کرێ کەی ئیشاڵا موچەکەی جەنابت؟ وەڵی چاوەڕێی چاوەڕێی لوتفی خوای ڕوحممان پێ بکات تۆ زوو ئینمان بکات کێ دەڵێ لە مانگی پێنجی سا تیابم کێ دەڵێ لە شەشی سا تیابم ناوەکانمان. یانی متمانەو نییە بە وەزعەکە؟ ناوەڵا معلومی نییە زۆر بە سستی دەڕوا بەس خۆشبەختانە ئێستا کە دەڵێن ناچێتە هەولێر ئەوان چاکترە تەبان چونکە ئەگەر بچوویە هەولێر زۆری زیاترشی پێ دەچوو. چونکە مامەسام پێشک دێ کە پار 61ە لە مانگی نۆ تەقاعود بووە لە مانگی نۆ تەقاعود و تەقاعودی مانگی نۆ و مانگی دە و یانزە و دوانزەی کەوتە لە مانگی دوانزەوە ئەویتی تا ئێستا نیان داوەتێ لە مانگی یەکەوە ئەوان معاشیان داونێ ئەوەی کە هاتووشەتەوانە پاس چوار پێنج مانگیش قوربان. ئەمەی گوێبیست بوون کە خانەنشینان باسیان لەوە کرد دواکەوتنی مووچە کاریگەری نەرێنی لەسەر ژیانی ئەوان دروست کردووە و زۆر ڕوونیش نییە لایەنکەکەی مامەڵەکانیان تەواو دەبێت ئەوانەشی تەواو بوون دەڵێن ڕوون نییە ئایا کەی مووچەکانیان وەردەگرن و دواکەوتنی ئەم مووچانە بۆتە هۆکاری ئەوەی کە ئەوان بێهیوایەکی زۆر ڕوویان تێبکات و پێیان وایە ئەم دواکەوتنە بێڕێزییە بە خەبات و خزمەتی ئەوان کە لە ماوەی تەمەنی گەنجیانە پێشکەشی ئەم هەرێم و وڵاتەیان کردووە. تا بەرنامە و بەیەکگەیشتنەوەیەکی دیکە بە خودایان دەسپێرم کە سپاردە زایە ناکەم.